ئێمەلم کابینەیە هەوڵی جددیمانداوە بۆ ئەوەی داهاتەکانی کوردستان هەمە جۆر بکرێت وە گرنگیەکی تایبەت بە کەرتی کشتوکاڵی بدەین. وە زۆر خوشحاڵم کە دەبینم ئێمڕۆ ئێمە لێرە بەشێک لە دروستکردنی ئەو کارگە و ئەو کۆگانە بەشدار دەبین و بەردی بناغان بۆ دانین کە ئەمە وەکو پرۆژەی بە بازارکردنی گەنمی جووتیارانی هەرێم ناسراوە و تەنیا لە پارێزگای هەولێریش نابێت لە شوێنەکانی تری کوردستانیش لە پارێزگاکانی تری شەر وە ئاماژەیان پێدرا ئەم پرۆژانە بەردەوام دەبن. ئەو پرۆژێش هەم بۆ حکومەت گرنگە و هەم بۆ خەڵکی کوردستان زۆر گرنگە. بۆ حکومەت بۆت بۆەوەی گرنگە کە داهاتێکی زۆر دەگەڕێت و بۆ ناو هەرێمی کوردستان و فەلاحەکانیش ئەو مشکلیان نامنێتن کە ساڵانە حکومەتی عێراق کە گەرمی لێوەر نەدەگرت و گەرمەکانیان پێساغ نەدەکراوە لە بازارەکان. ئیشاڵە بە پشتوانی خوای گەورە بە پشتوانی حکومەتی ئەم کێشە نامنێتن لە پارێزگای هەولێر و هەرێمی کوردستان. هیوادارم بەردەوام بین لەوەی کە بتوانین ئەم جۆرە پرۆژانە بۆ بەهێزکردنی ژێرخانی ئابووری دروست بکەین و بەردەوام بین هەروەک پێشتریش بەڵێنمانداوە کە ئەرکی سەرەکی ئەم کابینەیە بەهێزکردنی ژێرخانی ئابووری کوردستانە.